ئەم کاتتان باش زیاد لە جارێک سەرۆکی ماوە بە سەرچی حکومەتی هەرێمی کوردستان کاک مەسعود بارزانی لێدوان دەدا لەسەرەوەی کە حکومەتی عراقی غەدر لە فەرمانبەرانی هەرێمی کوردستان دەکاوە کێشە بۆ مووچەکانیان دروست دەکات. بیرو بۆچوونی من سەبارەت بە مەسەلەی ئیشکالی مووچە، سەبارەت بە مەسەلەی ئەو گرفتەی لەسەر نەوت هەیە لەسەرەوەی ئەو دەرفەتانی کە لە بەردەمی هەرێمی کوردستان بوون و فەوتێنران تا گەیشتە کابینەکەی سوودانی و گەیشتە قەراری مەحکەمە. قسم زۆر لەو بارەیەوە کردووە، ناگەڕێمەوە سەر هیچ جێشێک لەمانە و باسیشم لەسەرەوە کردووە لە ماوەی ڕابردوودا کە هیچ کامیان نەبەقدانە هەولێر لە پێوست بە چارەسەری کێشەکان ڕازبوو نین، چونکە هەردوولایەن هەردوو لا تەنفیزیەکە پێویستیان بە هەنگاوی کردارەکی هەیە هەردوو جار ئەمیان ئیسپێرێ بە لیژنە، ئەویشان ئیسپێرێ بە پەرلەمان. مەسعود بارزانی لیژنەیەکی لێ دەسەڵاتی ڕاستبەردە هەموو جارێک گەینێرێ بۆ بەغدا، سودانیش لەوێ هەموو جارێ تۆپەکە بە کۆمەڵێک گرڕەوە ئەخاتەوە ناو پەرلەمان و لە نەتیجەشدا ئەوەی کە زەرەری لێکردووە فەرمانبەرانی هەرێمی کوردستانن. بەرحاڵ ئەمە ئامانجی سەرەکی ئەم قسانەم نیە، ئامانجی سەرەکی ئەم قسانەم شتێکی ترە. باشە، دەگوترێت لە دوای مەسعود بارزانیەوە لە ناو پارتی دیموکراتی کوردستاندا تاکە کەس کە زۆر دەسەڵاتدار بێت مەسعود بارزانی خۆیەتی ناو حیزبەکە. كاك مسرور اگر جناب تزاني ام حكومتي سوداني او ده حكومتي شي خرابه ولا حكومتك هناك شنو بثيبتي لم درفت ذاك خوت انا زانن اشكالي شي قوري لبر صدري كان هي شهادي وفاتي سياسي شان داوة تدس حل بوسي زور زاري جباس تو ذكري كالدواء اوان سريع ايوه بوناك شنو لحكومتك السوداني اگر راز ذاك وفعلا بيتان وايا تشيش السرجيكا بريتيا لحكومتي العراق یان مەبەستان ئەوەی ئەم کێشەیە بەم شێوازە بەردەوام بێ بۆ ئێوە خۆتان بتوانن نەوت بە قاچاق بفرۆشن و داهاتی ناوخۆش بە ئارزوی خۆتان بەکاربێنن و چاوی شاندەوە بێتەوە بڵێن هەتا پارە لە بەغداوە نیە مە موچەدا بەش ناکەینە. ئەگەر ئامانجەکە بریتی نیەلەوە بۆ ئێوە ئیشکالێکی گەوری سیاسی دروست ناکەن وە لە حکوومەتەکەی سودانی بکشێنەوە. بەڕێزان ئەمەوێ سەرنجتان بۆ یەک خاڵی زۆر زۆر گرنگراو شێشم لە لە حکوومەتەکەی جەعفەریەوە کورد گلەیی هەیە. مام جەلال خواري خوش بزور بلي لحكومتك جعفري هبو برام تاكي يك جاء تهديدي اوين اكرت ك لحكومتك جعفري بكشيتو ومن خون بيامنير بوم لوي لقاليا وازانم كتشن بيزار بولا اداء جعفري واجزانم لرقي جعفري زور رولي بخشي بهين رولي هبو لوي كمالكي بيانة بيشو بيكا شخصية كمي دعوة رولي زور زور قوري هبو واني كالنزيكا واقان لسياسة عراقو او سردمو مناورة كان امام جلال هي او راسي دزانن كمالكيان هنا لحكومة يكمي شو دوامي شابتها بتي لحكومة دوامي اصلا قانديانا مليش خرشة لقل كاك مسعود بارزاني اقر شي حكومتك صالي دوهزارو دا لهولير دروز بو بول حكومتك مالكينا كشانو بو بفعلي بتعبتي لحكومتي دومي مالكي كصدري كانش كشانو لإستادا كتحالفي سيقوري سري نقرت كصدر كشايا ولا عملي سياسي وإستانا راضية وإستا شهادي وفاتي سياسيان داوة تدستي حلبوسي طبعا حلبوسي وكو خوينا برامك وكو حزبكي كمن راتي زوراتي السنة دكا إيو بوية تاكي يك جازو الأتي وانا كان تهديدي إيو بكن كيو لو حكومتو لم عملي سياسي لك شانو إيو أقدر رازقون هرب فعلي رازقون وبيتان واحد شيش السرجية كا للاي ام حكومتي سودانيه وحكومه وبشق لقصك راسه يعني سوداني كشي مسافر ما براني هريمي كورسان وشي شي موازنه دو اي موازنه بس انت كراوه بهمو وشي شانه شي كتياتي قضيه شي تنفيذيه بس لي باريس صرف كردن قضيه شي تنفيذيه رول بخشينو ببرلمان بو تعديل ياساي موازنه اما جوريك لمماطله رنگ رقي شي ياساي دستوري دروسته والله ما تعديل موازنه بەوەی کە بۆ نمونە موچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان بخاتە بابی حاکیمەوە ئاسانە ئایا لەگەڵ قانون ئیداری مالی ئاگونجێ ئایا لە پەرلەمان بە مرۆڤکرام تێدەپەڕێ ئایا تێچووی 21 دۆلاری بەرمیل یەک نەوت بۆ هەرێمی کوردستان لە بەرامبەر 8 دۆلاری عراق بە ئاسانی دەگوزەرێ ئایا ئەمە پێویستی بە لانیکەن بۆ قۆناغێکی وەقتیش بێ پێویستی بە ئیتیفاقێکی خێرا هەیە یان پێویستی بم بزنشیردا بۆ داپیردایە لەو سەریشەوە فەرمانبەرانی هەرێمی کوردستان و مامۆستایانی هەرێمی کوردستان و خەڵک بە گشتی بێ موچە و بێژیان بێت باشە ئێوە گەر هەموو ڕۆژێک دێن لێدوانێک دەدەن و بە خەڵکی کوردستان دەڵێن وەڵامە ئیشکالەکە حکومەتی عراقا بەشکاکە بۆ لە حکومەتی عراق ناکشێنەوە تاکە یەک جار بکشێنەوە بۆ وەزیرەکانتان بڵێن بە وەزیری خارجیەکەتان بڵێن بە وەزیری دادتان بڵێن بە وەزیری ژینگەتان بڵێن بە وەزیری ئاوادانکردنەوەتان بڵێن بکشێنەوە تاکە یەک جار جورئەتی ئەوەتان هەبێ ئەمە بەکاربێنن ئەم کافە بەکاربێنن ئاخر خۆ یعنی کشانەوە لە حکومەتێک ئالیەتێکی سیاسی زۆر و یاسایی و دەستوری زۆر زۆر ڕەوایە یعنی جۆرێکە لە نارەزایەتی دەربڕین ئێوە تەنها فێرن
خلقي كردستان مشكي خلقي كردستان كاسب كان بويك ام حكومه قادر لهريمي كردستانك او ام حكومه قادر باش يوقف حكومتك تشي حكومه جيري سروجي حكومتك تشي فؤاد حسين يمدر وشري دنيا كان لسرويك جيجري وزيري مالية وجيجري وزيري النوت كان هبي وبيان كان بهمي شيء اصلا لخوشاش شاقش كبون بو اگر بيتان واي ام حكومة اوان دا غدر لهريمي كوسان دا بوناك شنو دمويت سرنجي همو اوبرزاني كان فيديو دا بينن بو او خلق راب شيشم كبزانن اوانا چند نارازگون تناند لقل دروش مكاني خوشيان دا دوائد وزارو پینز و دوزارو ششوا ببردوامی گلیان هبوه بلام تاکه یک جار کارتی کشانوان لحکومت یک لدوائی کانی عراق بخرابترین حکومتی شیانو جبا جیان کردو بو لبروی اوان اهلی حکوم داری و اهلی مبدأ و اهلی بیرو باورنین بلکو تنها اهلی پوستو جرفان و پارن زور سپاس